محەمەد واحید ئاسنگەرم، ئاسنگەرم لە کەرکوک. تقریبا لە مناڵیەوە ئەم ئیشاکم لەبەرەوە ئیشە لە باوکمەوە بۆم ماوە. فەلاح و شتی وا دروست دەکەین، گاسنە، داسە، ئەم شتانە دروست دەکەین. ئیستا تەور و ماشە و ئەم شتانە دروست دەکەین. جاران تەبان هەموو دەوری کەرکوک دێیەکان هەمووی ئاهاتن بۆ ئێرە، با بڵێین ناوشوان و شێخ بزێنی و قەرە حەسەن و بەدێیەکان کامل، زایدەن ئەو منطقەی تاوغ و دووز هەمووی ئاهاتن بۆ لای ئێمە بۆ ئیشی فەلاحەتی و ئەو شتانە. ئیستا تقریبا ئیشەکە وەکو جاران نەماوە، لەبەرەوەی شت لە دەرەوەی وڵاتەوە دێت، نەوعەن ما نەختێ کەمەوە بووە. تقریبا لەکە نەوەتەکان، پێش نەوەتەکانیش تقریبا 44 ئاسنگەر بووین لە کەرکوک. ئیستا سێ ئاسنگەر ماوین، ئەو سێ ئاسنگەرەش ئیستا وا بینی ئەوە هێشتا بانگی نیمەڕۆی نەداوە دایان خست. لەبەرەوەی یەک ئیشەکە ئێمە ئیشێ زەحمەتە، بەرکورەیە، کەس هیچ ئاسنگەرێ مناڵەکانی خۆی نەکردەوە بە ئاسنگەری، لە دوای خۆیان ئەم ئیشە ناکەنەوە. بەس من با بڵین لەم بازارە ماوم، کوڕی خۆم لەگەڵ مایشەکە. و دووەم شتش با بڵین یعنی ئەو دەستکەوتەی نییە وەکو جاران، بۆیە یان نەوت و ئەم شتانە بەردەست نییە وەکو جاران، خەڵگوازی لێنی. زەحمەتی هەمیشە لە کوورەیە، ئیتر بە زستان بە هاوین تۆ لەبەر ئاگری، لە هاوین عارەقەکەی، ئیتر خەڵک لە بەردەم مبەردە و سپلت ئیدارە ناکە. لە زستانیش عارەقی خۆمان هەرەکەین و سەرما لێمانەدا جامانەمووی ڕەقەوە هەبێت. پێشتر شتەکان فەرقێ کرد، گاسن نەبوو، گاسن خرماشە نەبوو. دوایەوە جاران گاسن این بوو، هاوجار بوو، گاسنی هەوجار بوو، یعنی بە دوو لە ڕوتان بە گا جووتیانە کرد. ئەو گاسنانە بەزی داس زیاتر ئەفرۆشرا، ئیستا بۆتە دەڕاستە. ئەمە قورسرین ئیشە ئیستا حالیەن، لەبەرەوەی ئەم گاسنە کامل گەرمەکرێ، کە گەرم کرا ئەمە گەرمای زیاترە بێ مەسەن لە ئاسنی، کە مەسەن وەکو شتێک نییە با بڵین وەکو من نوکەکەی دەرەکەم، ئەمە گەرمای ئەوەندە نییە، لێدانی ئەوەندە ناوێت. بەڵام گاسن نا، هەمووی دەبێ گەرم کرێ و بڕین و کونکردن و ئەمەی زەحمەترێ. ئیستا حالیان لەم کاتەیە ئەمە لای ئێمە زەحمەترین نیشە. وەرەقی سیارە باشترین ئاسنە وەڵایە، تقریبا باش، یعنی ئێمە سکرا بەکڕین، ئەو بە سکرابی هەیە، ئەو باشترین نەوعێتی بۆ هەموو شتێ بەکاردێت. لە بەیانیان 8:30ەوە دێم، نیمەڕۆ ڕۆینەوە سەعات 1، دوای ئێوارە دێمەوە سەعات 4، دەور 6:30 ڕۆمەوە پێش مەغریب. طبعا ئەکید فەرقی کردووە، بەڵام من هەر ئیشم هەیە. یەکەمین جار دێیەکان عەرزەکانیان هەمووی فرۆشتەوە بۆ مەزرعە فەلاحەکان، ئەگەر پارچە زەویەکش بێ 10 دۆنمش بێ گوناحە بکرێ بە مەزرعە. ئێستا بۆ بە مەزرعە لە باتی فەلاحەتی. دوایەوە دووەمیش شت لە سینەوە دێ لە دەرەوەی وڵات، وەکو وتم. باسی کەناڵەکەتان ئەکەم، هیوادارم سەرکەوتوو بن ئێوەش. منیش ئینشاڵڵا داواکارم لە هەموو کەسێکە لەم وڵاتە ئەژێ پەرە بدەن بە ئیشی ناوخۆ. بەڕاستی سەنعات نەماوە، زۆر کەم ماوە لە ناو ئەم وڵاتە، لە شارەکانی کەوە دێت، لە وڵاتەکانی کەوە دێت. ئەو دەستکەوتەی کە وڵاتەکەی خۆمان. دەستمانەکەوێ هەمووی دین بە وڵاتەکانی دەوروبەرمان.